ئای سوێن لە خۆم بە قورعانی و بە زاتیەوە ئەڵڵا وایە. ئای تازە خۆشی نابینم تا لەسەر ئەو دنیایم، خۆزگە هەر منداڵ بامم هەرگیز گەورە نەبووایم، نەوەکو بێ بەش بامە لە نازی بابەودایم، وەکو بۆ خەڵکی باشم وا بە کەلکی خۆم نایم، بڕواکەن بۆ بەعزێ کەس هەر وەک سێبەر و سایم، خۆزگە ئەوەی ناخوازم بەرز بێ بلەو پایم، ژیان بۆ من دۆزەخە خۆزگە زوو بمردمایم، ژیان وەکو کاروانە ڕێبواری ئەو ڕێگایم، من لەو ژینە یاخیمە لەگەڵ شادی ڕانایم، هەتا مردن دوژمنی ئەو ژیانە بێوەفایم، ئیدریسی سەیداوەی مەمنونی ئەو برایم، ئەحمەد خۆشناو لێرەیە سوکەی ئەو کوڕە غازایم، سەرکار بەلاشاوە تا لەسەر ئەو دنیایم، بۆ ئەمە ساڵەی بە هیچ شتێ لە بن نایم، بریا پیلێکم نەما بەڵام وەک تۆ جوان بایم. زۆر جوان و نازەنینە، جوانی ئەو هەم نەدیتیم لەسەر ڕووی ئەو زەمینە، لەوە تەی لە کوسەی دوورم بەشم گریان و شینە، بەزەی پێندانایێ هێندە کافرە بێدینە، هەزار ماشەڵا جوانە جوان و ڕەزای شیرینە، پێی دەڵێم خۆشەویستم وەرە حاڵم ببینە، چی لە دڵی شێت بکەم لە تاو جوانت خەمژینە، لە تاو چاوی جوانی تۆ دڵم پڕ لە برینە، کە دوورم لە چاوی تۆ پێم دۆزەخا ئەو ژینە، ئەو لێوە تەنگواڵت هەر قابیلی مژینە، لەبەر ئەو بەژنەت دەمرم هەر دڵێ ئەسەمینە، چەندی جار لە جێژوانێ هەردوو مەمشیم کوشینە، هەر کەسێ لە باوەشی لایە باشتی بەرینە، بۆ ئەحمەد خۆشناویە بەنگی بەندەی ببینە، سەرکار بەلاشاوە خۆزە ڕەزای شیرینە، ئیدریس سەیداوەی لێیە ئێمە دۆستی یەکدینە، بۆ ئەمە ساڵەی بەندی بەندەی ببینە، شادی سوڵتان ئەمەیە واز دەکەم غەمژینە، عەتەم یاخی لێرەیە لە هەولێر یەکەمینە، بۆ هیوا کۆسرەتی شایستەی ئافەرینە، سەرۆ بەلاشاوە بەرزە بە قەد سەفینە، ئیشاڵا ئازاد دەبێ ئەو ڕەب العالەمینە. کەوتم هیچی تر توانام نەماوە، ئای ئەست بە بێزاری دەکەم پیر بووم و پشتم چەما، بۆتیان یارد مێردی کرد دنیام بەسەردا ڕەما، بینیم بە بووشی بردیان بە شای و ڕەقس و سەما، بە تەنیایی بەجێشتم لە نێو دەریای ماتەما، لە ڕۆژی گواستنەوەکەی دوور بە دوور لێم ڕادەما، فرمێسکی داتە خوار بە داڵغەوە دادەما، دەیزانی کە خۆشیەکان بوو بە یادگاری و نەما، حەقم بەسەراتی من باز بکرێ لە عالەما، یاخود بیکەن بە فیلم و بەخشی کەن لە سینەما، بۆ سەرکار و ئیدریسیا ئەو شۆکەتی مەسەمە و ئەو شۆکەتی مەسەمە. ئای وەکو من بۆت بسووتێم کوا تۆیان لەت خۆش دەوێم، ئای هەر کاتێ قەولم پێم دەی بۆ خۆم بۆ جێژوانت دێم،. ئای کەینە قەولم پێ دەدەی زۆر لە مێژە چاوەڕێم، خۆشترین کاتی ژینمم کاتێ لەگەڵ تۆ دەدوێم. لەو خودایەم داوایە ببیە حەڵاڵی سەرجێم، هەموو ڕۆژێ بەمەستی لە تاو دووریت دەگریم. دەزانم بۆ من نەبی دەمرم چاوم لێک دەنێم، بەعبوو برات جاهیلن دەزانم تێناگەن لێم. بەخوایە تۆم نادەنێ زۆر زۆریان لێ دەترسێم، تۆ بڵێی لەگەڵت دێم دەڕۆم لەو شارەی هەڵێم. خەریتەی لە خۆم دەدەم ناوێرن بێنە سەرڕێم، بابوو برات دەمناسن باش دەزانن ئەمن چێم. با لەسەر تۆ قاچاغ بم لەلای حکومەتی هەرێم، دەسەڵ ناگرم لە باڵات با بشێنن دەست و پێم. لەبەر سەر کۆڵمت دەمرم تازەت لێ داوا کرێم، لەبەر سەر سینگت دەمرم نەرمە وەک پێشی بێم. بۆ ئەحمەد خۆشناوی ئەو گۆرانیەی بۆ دەڵێم، سەرکار بەلاشاوە یەعنی حکومەتی هەرێم. بۆ ئیدریس سەیداوی زۆر لە مێژە چاوەڕێم، سێ بە سێم تەڵاق کەوێ بەبێ پارە بۆ دەڵێم. ئای کچە بۆتە دڵدارم وعلە دووری دەناڵم، سڵاوێکی بۆ ناردم دەیگۆ من کەژاڵم. خەرچی شاری ئەولێرم تەمەن 22 ساڵم، ئەمنیش جوابم دایەوە بەناسینت خۆشحاڵم. دوو شەوە نایەتە قەت بێئاگایە لە حاڵم، فێرە پێم بۆ ناشیرین بۆ ناپرسی هەواڵم. شێت و دێوانەی تۆمەم بۆ ئەم لێ دەکەی زاڵم، لەو خودایەم داوایە ببیتە بووشی ماڵم. خۆشە شەو تا بەیانی تۆ درێژ بی لە پاڵم، دەیگۆ من مێردی ناکەم هەتیو زارێ منداڵم. ئیدریسی سەیداوەی وا دانیشتە لە پاڵم، بەندەی ئەحمەد خۆشناویم سەدام لێوەک ناپاڵم. بۆ ئەمە ساڵەی بەدیتنی خۆشحاڵم، پایەدار بێخوایە شبەندی سوڵتان ئەمەیە سەدام لێوەک ناپاڵم. عەتەم یاخی لێرەیە دوشمنیان ڕادەماڵم. دووبارە بۆ ئیدریسی پایەدار بێخوایە وا دانیشتوە لە پاڵم، سێ بە سێم تەڵاق کەوێ زیادە لە سەر و ماڵم. ئای دڵدارم خۆشەویستم بە شمار غەمباریە، عەشق و خۆشەویستی تۆم لە خوێن و دەماریە. لە سایەی چاوی تۆیە عەزم لە دڵداریە، بڕوام پێ بکە ژیانەکەم ژینم ژاری ماریە. دڵداری بە پاشی بێ ئەوە ئاسەواریە، واز دەکەم ژینی من تەنیا گرفتاریە. با بەس بیا تا ئێرە تاکەی ئەو ئینکاریە، دەمر سەر دەنێمەوە بۆ چەکەم یەکجاریە. ئەو ژیانم لەبەرچاو وەکوو گاڵتە و یاریە، دەرگای غەم و مەینەتی بەڕۆی من داواریە. دڵی غەم و پەژارە بەسەر من دەباریە، مردنم پێ خۆشترە ژیانم ناچاریە. ئەوەی لێرە دەیبینم هەمووی نالەباریە، با بەس بێ هەتا ئێرە تاکەی ئەو زۆرداریە. بەڕاستی بۆ بەعزێ کەس شەرمە و شەرمەزاریە، بەدرۆ و بایدە لەسەر خەریکی دینداریە. خودایە شوکری تۆمە تاکەی ئەو زۆرداریە، با مەرگم خەڵاتم بێ پێم جوانترین دیاریە. ئیدریسی سەیداوەی بەندم وەک ڕگباریە، هەر پایەدار بێ سەرکار وتم ئیفتیخاریە. ناوی ئەحمەد خۆشناویم دایمە لەسەر زاریە، بۆ عەتەم یاخیە وا دەیڵێم ناچاریە. سوڵتان عەمەل لێرەیە وتم ئیفتیخاریە، نێوی ئەمە ساڵەیم دایمە لەسەر زاریە. ئەمە ساڵەی خۆش بێت دۆستی کاک سەرکاریە. ئای زۆر ناوانەی وەک من لە مێزی قەدەریانن. ئای چاوەڕێی مردن دەکەن لە حاڵاتی خەتەردان، دەمرم سەر دەنێمەوە فایدەی نییە خەبەردان. حەز دەکەم بیدرشێنم زۆر شتم لە نەزەرێدان، دایمە مات و مەلولم دەناڵم بە سەد دەرێدان. دەترسێم زۆر دەترسێم بکەومە شێو و هەرێدان، بکەومە شاخ و شێوان وەک مەزنونی سەرگەردان. لەبەر وەی بووام لێهات پشتم دا بە نامەردان، لە دەستم دێ بەعزێ کەس ڕەجم دەکەم بە بەرێدان. بەعزە کەس بۆ دۆستاتی داهاتنە لام بەسەرێدان، نەمدەزانی دوژمن من لایە دژم لە سەنگەردان. یاخۆ خۆشی نەبینن هەتاکو لە گوزەرێدان، لایەگەڵم نادەزەنێن خەنجەریان لە کەمەرێدان. سەرەتا بە دۆستانن دەستیان لە کارم وەردان، بە ئازار دەردەسەری هەتا دەستم لێبەردان. سەغەم لە بەعزێ کەس کرد بەجێم هێشتم تێمەردان، ماڵم ڕۆی بەتاوان کەوتە دەست سوزەردان. ئێستا سەروەت و ماڵم لەژێر چنگی چەپەردان، سوێن بێ هەتا من مابم نەعلەتکەم لە نامەردان. بۆ ئیدریس و سەرکاریا دەیڵێم وەک عەلی مەردان، بۆ ئەحمەد خۆشناویا هەڵۆی سەر شاخ و بەرێدان. ئەمە ساڵەی لێیە یاخۆ نەبی سەرگەردان. ئای دەوای دەردم دیمەنە دەڵێی ماینی ڕەسەنە، لەبەراو زولفەی نەمرم تازەی ناوە لە خەنە. جوانە تازە دەگاتێ 17 ساڵی تەمەنە، سەرخۆشە لە بۆی بمژی ئەو لێو ئەو گەردەنە. دەنێرمە خوازبێنی تۆ چی خزم و خەسم هەنە، باڵای تۆ بۆ من نەبی زێدێڵمە وەتەنە. کە دوورم لە چاوی تۆ زێدێڵمە وەتەنە، باڵای تۆ بۆ من نەبی زێدێڵمە وەتەنە. هەرچیت بۆ بکەم مەرکەمە بۆ جوانی تۆ شایەنە، خوا و پێغەمبەر شایەدە جوانی وەک تۆ دەگمەنە. سەرکار بەلاشاوە بە دوور بێ لە فەرتەنە، من سەرکارم خۆش دەوێ مەرد و پیا و ڕەسەنە. دۆستی ئەمە ساڵەیە تێر بە دڵی خۆش پێ بکەنە، ئەوە ئیدریس پێم دەڵێ شەو و ڕۆژ پێکەوەنە. ئای دڵتەنگ و پەرێشانم کە تخوا جوابم نەوە، چی لە دڵی شێتم کەم تەنیا بە تۆ گەپتەوە. خۆزگەم بە پێرێ شەوێ قەتم نەبیر ناستەوە، پێرێ لەبەر خاتی تۆ فەیسبووکم کردەوە. وەختی لەگەڵ تاڵەوە نەمگۆ خۆشترین زەوە، گۆتم چی نەبێ خوایە بایم شەو ڕۆژ نەبتەوە. ئەتۆش پێت گۆتم یاخی دەبڕۆی تر بخەوە، بە سەبایی لاک نەبی ژیانەکەم نیوە شەوە. ئەمنیش گۆتم هەناسەم دە تۆزێک دڵم دەوە، دەترسێم لەوەی بمرم هیچی تر نەبینمەوە. گۆتت نانە ژیانەکەم دووبارەی نەکەیتەوە، ئیشاڵڵە دڵشاد دەبین دەژین دەمرین پێکەوە. کارەکان بەدەستخوایە هەموو شتێک لەدەست ئەوە، بۆ ئەحمەد خۆشناوی ئاغای خۆم دیتۆتەوە. سوڵتان ئەمەل لێرەیە لەو کەلێنم دیتەوە، پایەدار بێ ئیدریس سەروەری بەندەیەوە. بەندی عەتەم یاخیە قەت لێی دوور ناکەومەوە، شادی عەتەم یاخیە سەروەری بەندەی ئەوە. بۆ ئەمە ساڵەی هەموو مەطلەبم ئەوە، ئەگەر دۆستی سەرکاری یاخۆشادن پێکەوە. بە ڕۆژ دۆستاتی بکە و بەس شەوە لێی دوورکەوە. دەزانی بێوەفای، ڕۆژەک دادێ جێم دێڵی، لەگەڵ مندا بەدخەولی، خەریکی فرت و فێڵی، خۆزگە دەمزانی بێدین، دەڕۆی لە دوای چیوێڵی، تەنیا تۆم هەڵبژارد و لەناو سەد خەوم و خێڵی، دایمەن دەپاڕامەوە خودا تۆم بۆ بێڵی، سەیری ئامەزیاخیکە سپی و سەر و سمێڵی، تەلەفۆنی بۆ دەکەم دایمە قەپاتە تێڵی، ئێستا هەمووی داخستووە فەیسبوک و ئیمێڵی، سەرکار بەلاشاوە جوانە سەر و سمێڵی، لەگەڵ ئەمە ساڵەی خودا بۆ یەکتان بێڵی. مات و غەمبار و پەستم، شەیدای دو چاوی مەستم، قوربانی ناز و نیگات هەرچێکی دێتە دەستم، بەجێ مێڵە هەناسم بزانام و کەستم، هەرچی دەکەم و لاکەم تێناگەی لە مەبەستم، ئەو شەوەم لە یاد ناچێ پەیمانت لەگەڵ بەستم، ئەو هێوارم لێ بڕوە سبەینێ لە خەوێ ئاستم، زۆر بزانم دەکوژرم ڕوعم دێخمە سەر دەستم، شەرت بێ قاشی دەماچەی لەبەر نێکم دەبەستم، بە خۆم و خزم و کەسم دەچمە داخوازی دۆستم، بابی یەکسەم نەداتێ وەعد لەوێ هەر نەستم، بۆ عاتەم یاخیە قەت ناڵێم لەوی پەستم، ئیدریس سەیداوەی لێیە دانیشت لای دەستی ڕاستم، بۆ ئەمە ساڵەی حاڵی بەر لەم مەبەستم، مادەم سەرکار لێرەوی من پشتی پێ دەبەستم، دووبارە بۆ ئیدریسی هەر ئەوە خۆشەویستم، یادی هەڵمەت مەنتچی حاڵی بەر لەم مەبەستم، ئاوات و ئارەزووم بوو مفتەی تۆ بێتە دەستم. ئایەڵی دەگرم و دەڕۆم دەباوڵێم بە خەتایە، لەبەرەو سینگەی دەمرم وەک تاقی عەلی شایە، ساتەکەی سەردەستی ئاڵتونەیە تەڵایە، هەرچەند گەرنی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە، لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە، خودا بۆ خۆی دەزانێ مانێ کەون و هەوایە، مانجی هەموو کەس هەڵدێ مانجی من بۆ هەڵنایە، مانجی خەڵکی نسایەی من لە هەورێدایە، ئەمەی مام برایمی دەنگی ئەو زەڕبەی نایە، لێی دەبەن نەشەی لێدا بەندم وەک کاتۆشایە، بۆ ئیدریس سەیداوی کوردی ڕوکنی دنیایە، بەندی ئەحمەد خۆشناویە ئەو لەو بەزلی سەیدایە، لەگەڵ ئەو کاک سوڵتانەی لە یەک نەبن خودایە، لەگەڵ سوڵتان عەمەی بە دوور بن لە بەڵایە، سەرکار بەلاشاوە کوردی ڕوکنی دنیایە، من سەرکارم خۆش دەوێ دۆستەکی بە وەفایە، شادی عەتەم یاخیە چاوی لە چاوم نایە، من دەزوانم تەسویرکە ئەو شۆم ئەو کامێرایە، هێمن بەل نەشەی لێدا ئۆرگت بینە سەمایە، بۆ هەڵمەت مەنتچی کوردی ڕوکنی دنیایە، من هەڵمەتم خۆش دەوێ سەد بریا لێرە بایە، بۆم شاد بێ ئەو مفتەیە دەستی دەرەقەت نایە، دەبوا ڕسمی هەڵمەتی سوێندە وەڵڵا و بیلایە، لەسەر 25ی عێراقیان دانایە.